لە ناوچەکانی دیکە لە کوردستانی تورکیادا و لە کوردستانی ئێراندا من دیسە ئەڵێم مرۆڤ دەبێ دەرگای سیاسەتی لەگال و یاسایی لەسەر خۆی دانەخە. بێگومان ئەو ڕێگایە ڕێگایەکی بەبێ کێشە و بەبێ کۆسپ نییە، بەبێ قایون نییە، بەبێ زیندان نییە. ئەمانە هەموویانە، ئەمانە هەموویانە، بەڵام ئەوە تێکۆشانە. ها لە چیایەک ئەتۆ مردی کوژرای بەبێ ئەوەی میدیا بتبێنێ، بەبێ ئەوەی خەڵک بتبینی، بەبێ ئەوەی بتوان تازیت بۆ دابنێن، بەبێ ئەوەی سیاسی تازیەکەی تۆ ببێ و ببێتە وەسیلەیەک بۆ کۆکردنەوەی جەماوەر و سیاسی، بۆ ئاشناکردن و لێک نزیککردنەوەی سیاسیەکان و خەڵکەکەت، ئەتۆ لە شاخێکدا دەمری دەکوژری لە شاردا بکوژری و بمری، هەم ژمارەی کوژراوەکان کەمترە، هەمیش کاریگەریەکەی زیاترە، کەواتە بۆ نایکەی لەبەر ئەوەی بەخۆت ناتوانی تەواو ڕێگات سۆڵکە لەبۆ خەڵکی دیکە.